سلطان فرخواز خوشویسکان و انا امروز زنده زانیمن باز ل دوباره گرانه ول سیستم جنگی ده دکا باب زانی ما بس ل دوباره گرانه ول سیستم جنگی ده و کم تو خوان دی سنه ده گره تو ول سیستم جنگی دوباره گرانه ول سیستم جنگی ده کاته گوزه ل سیستم جنگی دیاری کرا ده ته پرده به دوباره گرانه و بکره نانوی او تو مکان زکان کاربون نایتروژن کلسیم فسفر رو ده ده سوری زنده جیو کیمیایی بریتیل سوری که بردام لسیستم جنگی ده دوباره گرانوی او تخمکان زاکان کربون نایتروژن و کلسیم فسفوری تیدار دادات او چیا؟ او سوری که زنده جیو کیمیایی که کمال تخمی تیده چیلده دگرد نوا سوری نایتروژن لوانکان رابردو دا بس من لسوری او کرد لگل سوری کربون امرو دیم بس لسوری نایتروژین لکن مبزایی ما بس لسوری نایتروژین چیه سرزم زنده ورم پیویسیم به نایتروژین هی بود روست کردنی پروتین و نوکت رشکن اما رژه یکی زور من لپروتین تیده و هر وها نوکت رشیش من تیده و هم زنده ورانیش اویان هی که آتا نایتروژین بو اوی پروتین نوکه ترشکان پیگ بین پیویسمان با نایتروژینه او رو رو آلوزه که نایتروژین دیبرد لناو سیستم اکی جنگی ده نو دبرد با سوری نایتروژین گازی نایتروژین نزیک 178 گازکانی زپوش پیگ دینه که اواج رژه اکی زور زوره ار وکه کن ده توان رسخو نایتروژین لزپوش او ور بگرن؟ لانه بلین زوری نایتروژین واده کاد راسو خور وکا کان نایتروژین لزه پوشو ور بگرن بلام زور بی کاد کمی نایتروژین ده بیتر رگر بو برهمینانی روکو دواتر لسیستمی جنگی ده زور بی روکا کان نتوان سود لتخمی نایتروژین ور بگرن لباری سیستی ده بلکو ده بیت بگردرد بو آمونیا یان نیترات اوشتیا که اویش با هوی چنشتی کوا چیلی ده او نایتروژینی که لزه پوش را همانه ده توان رد چیلی بیب ده توان رد بگذرتو بناو زوی اویش با هوی چند بکتریا که همانه که لیره ده یان با هوی هوره بروس که که ده توان رد او نایتروژینی که همانه چیلی بیب حبو وشتو دواتریش چند بکتریا که لناو زوی ده هن او نایتروژینه بگورن با آمونیا یا نیترات که زندواری دیکه بکاری بهنن او سوری نایتروژینه سوری نایتروژین وک بس ما کرد لسرتا دا نتوانن روکه کان راسو خوب بکاری بهنن با دا چیتا چند کرداره که و با چند ری روی که آلوزاتی پرده به حتی او که تا آسان ده بید با روکه کان بکاری بهنن اویش لچکاتی دا که تا که نایتروژین لزه پوش دایا او نایتروژینه که و لزه پوش دایا لو که تا دا چی من پیویستا او نایتروژینی که دا چیتا نوزوی به هوی کرداره که و او رو داد که ایش پیل اکترید سسپندنی نایتروژین و اتا نایتروژین فیکسیشن زندوران پش بکاری او بکتریانه دا بستن که توانه گورینی گازی نایتروژین هن هی بو شوه که باش بید بو بکار هنن لیره دا او سسپندنی نایتروژین پش بو بکتریا دا بستید بکتریا سسپندنی نایتروژین لرکی روک دا هیا چون بتوانه او نایتروژینه لرکی روک ده هیو چیلی بیت بچست بیت ایش با هوی کرداری که ده بیت که پیدا کتر چسپندنی نایتروژین لیره ده هنده روک من بینیوه که او روکانه چیان لحطوه چون گریان لیه دروز بوا او روکانه گریان لیه دروز بوا زرزاره بیسمانه لانه بلن او گریانه پرن لنایتروژین لیره ده او روکا کربوهیدرات داده تا او بکتریایی که دوتوان نایتروژین بچسبینه و بکتریایش چی دکن نایتروژین یک برهم دهنه که بتوان رو لعن روکا کوا بکر بهن رید لیرش ده او نایتروژینی که همانه که بکتریای چسپندنی نایتروژین کردکت بو گورینی گازی نایتروژین بو آمونیا و پشانیش بو نیتریت
دوای ئەوە دەگۆڕێ بۆ نیتریت، بۆ نیتریتکردن دەگۆڕێ بۆ ئامۆنیا، دواتر دەگۆڕێ بۆ نیتریت. پاشان بۆ نیترات کەڕووەکەکان دەتوانن بەکاری بێن. اینجا دوای ئەوەی کە لێرەدا ئەو نایترۆزینە هاتە ئێرە، چەند بەکتریاکمان هەبوو؟ بەکتریای چەسپاندنی نایترۆزینمان هەبوو لێرە، کە لە ناو چێدا بوو، لە ناو ڕەگی ڕووەکەکاندا هەبوو، کە ڕووەکەکە کاربۆهیدرێتی پێدەدا، و لە بەرامبەر ئەوەشدا بەکتریاکە نایترۆزینێکی بەرهەم دەهێنا کە ڕووەکەکە بەکاری بهێنێ. لێرەدا دەگۆڕدرا بۆچی؟ بۆ ئامۆنیا. اینجا بۆ نیتریت، اینجا بۆ نیترات. دوای ئەوە ڕووەکەکە دەتوانێت نیتراتەکە بەکار بهێنێت و بەو شێوەیە سودی لێ ببینێت. شتێکی دیکەمان هەیە، ئەویش چیە؟ پاشماوەی زیندەوەرانی کە نایترۆزینی تێدایە. کاتێک کە ئەو کەروێشکە دەمرێت، میو یان میز و پاشەڕۆکەی دەچێتە ناو شوێن، ناو ئەو زەویەوە، یان هەر ڕووەکەیەک، هەر شتێکی دیکە کە هەمانەو دەمرێت، زیندەوەری شیکەرەوەمان هەیە. ئەو زیندەوەرە شیکەرەوانە چی دەکەن؟ ئەو جیانەوەرەی کە هەمانە کە پرۆتین و ناوکە ترشی تێدایە، و هەروەها ئەو میز و پاشەڕۆیەی یان ئەو زبڵی جیانەوەرانەی کە نایترۆزینی تێدایە. زیندەوەرە شیکەرەوەکان لاشە و پاشماوەی زیندەوەرەکە شی دەکەنەوە. ئەو نایترۆزینی تێدایە بە شێوەی ئامۆنیا دەردەپەڕێنێت. بۆ کردار دەگوترێت کرداری بەرهەمهێنانی ئامۆنیا یان ئامۆنیا کردن. لێرەدا ئەوە ئامۆنیا کردن. ئامۆنیامان بۆ دروست بوو؟ ئەم ئامۆنیا لەلایەن چێوە؟ لەلایەن بەکتریای ناو خاکەوە دەمژرێت بە شێوەی خوێیەکانی نیتریت. بە شێوەی خوێی نیتریت، واتە بە شێوەی ئێنتو خوێیەکانی نیترات دەی ئۆکسێنن. کۆمەڵێک بەکتریای دیکەمان هەیە کە چە دەکەن؟ ئەو ئامۆنیا بە شێوەی نیتریت کردن یان بە شێوەی نیترات کردن کە چی لێ دەکا؟ دەی ئۆکسێنن. دوای ئەوە ئەم کردارە لەلایەن بەکتریاکانەوە ئەنجام دەدرێت، پێی دەگوترێت نیترات کردن. لێرەدا چیە؟ بۆ کردارە دەگوترێت نیترات کردن، کە ئەو ئامۆنیا دەگۆڕێت بۆ نیتریت یان بۆ نیترات، و کە لەلایەن کۆمەڵێک بەکتریاوە ئەنجام دەدرێت بۆ کردارە دەگوترێت نیترات کردن. واتە بەهۆی چیەوە دروست؟ بەهۆی بەکتریای نیترات کردنەوە ئەوە دروست بوو. هەروەها داخوراندنی ئەو بەردانە، هەندێک بەردمان هەیە کە دادەخورێن کە بە نیترات دەوڵەمەندن، دەبێتە هۆی بەرەڵابوونی خوێیەکانی نیترات لە ناو سیستەمی ژینگەییدا. ڕووەکەکان خوێیەکانی نیترات بەکاردەهێنن بۆ بەرهەمهێنانی ترشە ئەمینیەکان. دووبارە نایترۆزین لە ڕێگای کردارێکەوە. لێرەدا ئێمە هەندێک بەردمان هەبوو داخوڕان، ئەوانیش نیتراتیان تێدا بوو. ئەویش کە لەلایەن ڕووەکەکانەوە بەکاردەهێنن بۆ ئەوەی کە پرۆتین دروست بکەن، ترشی ئەمینی دروست بکەن، و ئەو ترشە ئەمینیانەی کە هەن یەکەی بنچینەی پرۆتینەکان بۆ ئەوەی ئەوان دروست بکەن و پرۆتینەکان دروست بکەن. دوای ئەوە کە ئەویان دروست کرد، دووبارە نایترۆزینمان هەیە. ئەو نایترۆزینە لە ڕێگەی کردارێکەوە، ئەویش پێدەگوترێت کرداری دژە نیترات کردن، واتە پێچەوانەی کرداری پێچەوانەی نیترات دەگەڕێتەوە بۆ زەپۆش. اینجا کە گەڕایەوە زەپۆش، ئەم کردارە کاتێک ڕوودەدا کە بەکتریای ناهەوایی ئەنایرۆبیک نیتراتەکە هەڵدەوەشێنێت و گازی نایترۆزین بەرەڵا دەبێت و دەگەڕێتەوە بۆ زەپۆش. ڕووەکەکان لە توانایاندا هەیە خوێیەکانی نیترات لە خاکدا بمژن، وەک لێرەدا هەیە ئەو خوێیانە دەتوان بمژن، بەڵام جیانەوەران ناتوانن ئەمە ئەنجام بدەن. جیانەوەران نایترۆزینیان بە هەمان ڕێگای وزە پەیداکردنەوە دەست دەکەوێت، دواتە لە ڕێگای خواردنی ڕووەکەکانەوە دیسانەوە دەتوانن چ بکەن؟ نایترۆزینیان دەست بکەوێت، یان لە ڕێگایەکەوە کە زیندەوەری دیکە دەخۆن کە پاشان هەر سی دەکەن، و پرۆتین و ترشە ئەمینیان دەست دەکەوێت، و لێەوە دەتوان نایترۆزینیان دەست بکەوێت. پوختەی باز
سوری زنده جیو کیمیای بریتیل سوری کی بردام کل سمی جنگی دا دوباره گرانوی او تخمکان زهکان و کربون و نیتروزین کالسیوم فسفور تیدا رو دادد. سرزم زنده اوران پیرسیان به نیتروزین هیب و دروس کردن پروتین و نو کترشکان. او رو رو آلوزه که نیتروزین دیبرد لنو سیستمی که جنگی دا نو دبرد با سوری نیتروزین. گازی نیتروژن نزدیک 178 گازکانی زپوش پک دهند. آورش تیبو آورش آسوری نیتروژن بو که باس من کرد که سرت لان رو که کانو و که آورش تی ده لان خاک ده باکتریا تسباندی نیتروژن تی ده که دگوره بو آمونیا دواتر نیتریت و نیترات و دواتر رو که کانو تو هم بکار بین میان لرگه شیبونوی او جیانورانی که همان دواتر لان زدورش کرو کانو شیده کرده و پروتین و اوترش امینیانه که هنیان هیان بکرداری برهمنانی امونیا دواتر بهوی دگوره بو نیترید یا نیترات بهوی باکتریای نیترات کردنه و اویش دگوره بو نیترات و دواتر زندوری روککان ده توان بکاری پیان یان کاته که برد منه که رجه که زور خوی که نیتراتیان تده هیا اوانیش شیده بنو نیتراتی که زور برهم دین که توان روککان برهم بکاری پیانن ولی همان کاتیجا او نیتروزین زیاده که هیا با های کرداره که و که پیدا کرداری دیجه نیترات کردن دگوره تو بوزه پاش روککان ده توانن خویکانی نیترات بکار پین بلام جانوار بشوی وزی چی وزده به دستیب که ویدی یعنی رگی خواردینی روککان یعنی لرگی خواردینی زندورانی دی که پروتین ترش امینیکان یعنی تدایه.